هێشتا لە وەرزی بارانبارینداین، دیارە بەشێکی زۆر لە شەقامەکان بەهۆی کۆبوونەوەی ئاوەوە زیانیان پێگەیشتووە، جیا لەوە چەند هۆکارێکی دیکەش هەیە بۆ زیانگەیاندن بە شەقامەکان، ئەمەش وای کردووە کە بە بڕیاری ڕاستەوخۆی قوباد تاڵەبانی جێگری سەرۆکوەزیران بڕیار بدرێت چاکسازی لە سەرجەم شۆستە و شەقامەکانی شاری سلێمانیدا دەست پێ بکرێت. زانیاری زیاتر لە کاک ئەنجومەن کە بەڕێوەبەری ڕاگەیاندنی شارەوانی سلێمانیە وەردەگرم، ئەو زانیاریم لەسەر چاکسازیەکان پێ دەڵێت و پێم دەڵێت تاکو ئێستا چیان کردووە. سڵاو لێبێ کاک ئەنجومەنم، کاتت باش، ماندوو نەبن. با سەرەتا لەوە دەست پێ بکەین کە بە بڕیاری ڕاستەوخۆی قوباد تاڵەبانی جێگری سەرۆکی حکومەت بڕیاری چاکسازی لە شۆستە شەقامەکانی شاری سلێمانی دراوە، بڕیارەکەی درا و تاکو ئێستا چاکسازی لە چەند شوێنی شاری سلێمانیان. سڵاو بۆ بەڕێزتان. هەڵبەت بە سپاسەوە بە بڕیاری بەڕێز قوباد تاڵەبانی جێگری سەرۆکی ئەنجومەنی وەزیرانی حکومەتی هەرێمی کوردستان بڕیار دراوە کە بودجەیەکی پێویست بۆ هەڵمەتی چاکسازیکردن لە شەقامەکان تەرخان بکرێ و ئەو گرفتانەی کە بۆ هاتوچۆ و شۆفێران بۆ هاوڵاتیان دروست بووە بە زووترین کات چارەسەر بکرێ و تیمەکانمان لە سەرۆکانی شارەوانی سلێمانی بە لەلایەن بەڕێزیانەوە ڕاستپێراوە کە هەڵمەتەکانیان چڕکەنەوە بۆی کە هەرچی زووە دەست بە هەڵمەت چاکسازی لە شەقامەکانە ئەنجام بدرێ و ئێمە وەکو سەرۆکاتی شارەوانی سلێمانی هەموو ئامادەکارێکمان کردووە و دەستمان بە هەڵمەتی فراوانی چاکردنی شەقامەکان کردووە لەناو شاری سلێمانی. باشە ئەم قۆناغە تەنها چاکسازیە؟ بە دڵنیاییەوە ئەم قۆناغە ئێمە چاکسازی شەقامەکانەکەین، واتە ئەو گرفتانەی کە بەهۆی هەندێک هۆکارەوە لەسەر شەقامەکان دروست بوون و داواکاری هاوڵاتانی زۆر لەسەر بوو، ئێمە چاکسازی لەو شەقامانە ئەکەین و بە دڵنیاییەوە لە ئایندەیەکی زۆر زۆر نزیکدا کاری قیرتاوکردنی شەقامەکان، واتە ئەو شەقامانەی کە پێویستیان بە دووبارە هەڵگرتنەوە هەیە و بۆ ئەوەی کە دووبارە قیر بکرێتەوانە ئەو کارە ئەنجام دەدرێت و لەگەڵیا هەندێک گەڕەک کە پێویستیان بە قیرتاوکردنی نوێ هەیە پرۆژەی خزمەتگوزاری قیرتاوکردنیان بۆ ئەنجام دەدرێت. ئێمە لە وەرزی بارانبارینان یەکێ لەو هۆکارانەی کە زیانی بە شۆستە و شەقامەکان گەیاندووە بریتیە لە کۆبوونەوەی ئاو و باراناو لەسەر شەقامەکان، هۆکارەکانی تر چین کە بۆتە هۆی تێکدانی شۆستە؟ هەندێک هۆکار هەیە کە هەندێکیان سەرەکین لە بابەتی خراپبوونی شەقامەکان و دروستبوونی چاڵ لەسەر شەقامەکان، یەکێکیان پەیوەندی بە quality قیر و بە ماوەی زەمەنی قیرەوەیە، چونکە قیریش وەک هەر کاڵایەکی دیکە ماوەی بەسەرچوونی هەیە. دیارە هەندێک لەو قیرانە کۆنن، چەند ساڵێکە ئەنجام دراون و ئاسایشە ئەگەر گرفتیان تا دروست بێت و چاڵیان لەسەر دروست بێت. دواتر ساردی و گەرمی کەشی شاری سلێمانی بۆ شێوەیە کە زستانمان ساردە و هاوینیشمان گەرمە، بە دڵنیاییەوە ئەمەش کاتێک کە جەو گەرمە بێت خۆی گەرمدایە و فشار لەسەر شەقامەکانی load ێکی زۆری لەسەر و بارهەڵگر هاتوچۆی بەسەردا دەکات، ئەمەش هۆکارێکە بێ بۆی کە شەقامەکان خراپ بێت. لەگەڵیدا ئەمساڵ ڕێژەیەکی زۆر باران باری و ئاوێکی زۆر لەسەر شەقامەکان کۆ بۆ، یعنی ئەو چاڵانەشی کە پێشتر ئەگەر ورد بێتن لەسەر شەقامەکان دروست بێتن، بۆی ئەو کۆبوونەوەی ئاوە و هاتوچۆی زۆری ئۆتۆمبیل لەسەر شەقامەکان وای کرد کە چاڵەکان گەورەتر بن و زیانەکان زیاتر بن. سپاس بۆ بەڕێزتان. سپاس بۆ بەڵێ بینەرانی کۆباس وەکو گوێبیستی بوون و بڕیاری ڕاستەوخۆی قوباد تاڵەبانی جێگری سەرۆکی حکومەت بڕیاردراوە بە خێرایی چاکسازی لە شۆستە و شەقامەکانی شاری سلێمانیدا بکرێ و ئەم هەڵمەتەش لەلایەن شارەوانی سلێمانیەوە دەستی پێکردو بەبێ گوێدانە باران و کەشێکی خۆش و شەو و ڕۆژ ئەوان هەڵمەتەکەی خۆیان بەردەوامی پێدەدەن تاوەکو سەرجەم ئەو چاڵ و چۆڵیانی کە لەسەر شەقامەکاندا دروست بووە پڕی بکەنەوە لە قۆناغی یەکەم و قۆناغی دووەمیش پاش باشبوونی کەش و هەوا و سەقامگیربوونی قیرتاوکردنی شەقامەکان دەست پێ دەکات.